کارەکانی وێنەگرتنی وەرزی پێنجەمی زنجیرەی From ماوەی مانگێکە دەستی پێکردووە و بەڵێ هەموو cast ەکە گەڕاونەتەوە سەر set و فەرموون بینەری کۆمەڵێک وێنە بن. هاوڕێیان ئەمە وێنەیەکی فەرمی لەسەر set ی وەرزی پێنجەمی زنجیرەکەوەیە هەروەکو دیارە ئێڵس لە story ەکەی خۆی دایناوە. وەک وەی بینین دیمەنەکە شەوە و بەپێ و light ە سوورە بێ کە لەسەر ڕوخساریان دەرکەوتووە واتا لەبەردەم diner ەکەیان جەید و ئێڵس لەویا دەرەکەون و جیاواز لەوە ئەمەش story کریستیە کە دایناوە ئەویش لە هەمان location ایە واتا لای diner ەکەوە بە شەو لە وەرزی پێنجەما دیمەنێکی گرینگمان ئەبێ بۆیە ماوەیەکە سەرقاڵی دروستکردنی ئەم دیمەنەن و ئەگەری هەیە بۆید و تابثاش لەگەڵیانا بن لەو location ایە بێجگە لەم سێ کارەکتەرە. ئەنجا ئێستا دڵنیام یەکسەر پرسیاری ئەوە ئەکەن کە کەی بڵاوەکرێتەوە و کەی پەخشەکرێ هێشتا بە فەرمی دیاری نەکراوە بەڵام بەڕای من لە سەرەتاکانی ساڵی 2027 ئەیبینین هەروەکو وەرزەکەی پێشوو بە ئەگەرێکی زۆرەوە لەوانەیە لە مانگی چوار و پێنجەوە دەست پێ بکات. بۆ ئەوانەی کە ئاگادار نین ئەگەر تازە سەیری وەرزی چوارەمی زنجیرەی From ئەکەن من لە یوتوبەکەم هەموو ئەڵقەکانیم شی کردۆتەوە بە شێوازێک کە پێشتر لە کوردا نەتان بینیوە پڕ پڕە لە وردەکاری بە quality یەکی بەرز وە کۆمەڵە theory م داناوە کە بەشێکی زۆریان ڕاست دەرچوە بڕۆن یوتوبەکەم بە ناوی ژیار سینەماتیک subscribe کەن و بینەری ڤیدیۆکانی From بن.